لە تەنیشتی مزگەوتی گەورەی بازاری شارۆچکەی کەلاری ناوەندی داری کرمیان، کۆمەڵێک کاسبکار ڕۆژانە سەرقاڵی فرۆشتنی کلێنسک و تەسبیح و کەرەستەی ماڵانن. لە نێوەندی ئەو کاسبکارانەدا حوسێن حەسەنی تەمەن 54 ساڵ جیاواز لەوانی دیکە، کاسبکارێکی بێنەوایە و لەبری ئەوەی بگەڕێتەوە بۆ ماڵ لەگەڵ ماڵ و منداڵیدا بەحەسێتەوە، لە یەکێک لە ئوتێلەکانی کەلاردا دەمێنێتەوە. ئەو باس لەوە دەکا کە لە ترسی منیشیاشیەکان بەغدای بەجێهێشتووە و ماوەی چەند ساڵێک دەبێ هاتووە بۆ هەرێمی کوردستان. خۆم لە ئاسڵان قەراخیل، بەس دانیشتووی بەغاڵ وڵادم بەغایە، هتن لە جێگەی ئیشکردن و بازارشتمە بوو شیعا بۆ خەی لێی داگیرکردن و هەڕەشەی لێکردم بە کوشتن و ڕام کرد. وڵای لە 2014 لێرم، وڵای بەس دایکمەوە، دایکم سیارە لێیە و لە ماڵەوە خوشکەکان واگایان لێەبێت. ئەو کاسبکارە بێنەوایە باس لەوە دەکا باستەم دەتوانێت سەردانی دایشی بکار لە بەغدا سەرباریەوەی کە توانای ڕێکردنی شینەماوە دەڵێ نەخۆشی ترم لەگەڵدایە. من لە ولادەوە نەخۆشی پەرکەمم لەگەڵای بەعارەبی لە سەرع کوردی خۆمان پێرە پەرکەم بەعارەبی پێرە سەرع و ئەم لایەم ئیش ناکات. وڵای کلینس و ئەمشتان نافرەشم شوێنی مانەوەی من وڵا فندق کەلارە. محەممەد مەحموود سەرپەرشاری ئوتێلی کەلار کە هاوڵاتیەکی عەرەبە باس لەوە دەکە ئەوان بە گوێرەی توانە هاوکاری حوسێنیان کردووە و بۆ کەسانی تر لە بەرامبەر مانەوەی شەوێک لە ئوتێل 10,000 دینار وەردەگرن، بەڵام بۆ حوسێن تەنیا 5,000 وەردەگرن. ئەو کاسبکارە بێنەوایە لای خۆشیەوە ئومێد دەخوازێ کە چاوپێکەوتنی کەناڵی ڕێگا لەگەڵ ئەو ببێتە هەوێنێک بۆ باشکردنی ژیانی. والله هو نفر 10,000 بس احنا مساعدين ناخذ منه 5,000 روجي بينجين بفندق مانجي 150,000 قاعد يعني دبر شكم هذا نان خار نوشتي بيب خوم اوا يعني اوا مساعدم ناكاتو اوا هر اوا نافرشم ولا قال موسمي شا اگر العاب سياره وشتي من نافرشم هو جاري اخوي بازارك هر نير سر او ما متواري. والله يوتم يعني اگر بس سكنيكم هبي مساعديكم بوب بيت اوا اگر ناکۆکی مەزەبەکان لە عێراقدا ببێتە هۆکارێک بۆ زیاتر پێگە قایمکردنی سیاسەکانی کورد و عەرەب لە عێراق و هەرێمی کوردستاندا، ئەوە بۆ حوسێن حەسەنی تەمەن 54 ساڵ پێچەوانەی ئەوەیە و ئەو بەهۆی ناکۆکی مەزەبیەوە لە بەغداوە ڕفێنراوە بۆ دەڤەری گەرمیان و لێرە بە فرۆشتنی کلینسک بژێوی ژیانی خۆی دابین دەکا و لە ئوتێلەکاندا دەمێنێتەوە. ئەو داواکارە کە چاکەکاران و بەرپرسانی حکوومەت و ڕێکخراوەکان فریای بکەون. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمێن.